بخشم سریده هشت آداره امری برا پو پیروز کن تواهی جنین آزادیان پیروز دکن وەکو زانن ئیرۆ ئەم محمیە ئازادینە بناوێ ژنێ ئەمێ دارا بچێنن شۆڕەشە ڕۆژهێلات جی بژین ژیانە ئازادی وێ سەرکەفتی بێ ژین ژیانە ئازادی ژین ژیان ئازادی ژین ژیان ئازادی ژیان ئازادی ژین ژیان ئازادی ژیان نابێ بێ سەرۆک ژیان نابێ بێ سەرۆک ژیان نابێ أحفر